تعالی سەت ڕەحمەتی هەیە، ئەمەی کە ئەیبینین لە بوونەوەرە، لە ئینس و لە جنە، لە هەموو مەخلوقاتە، لە هەموو ئاژەڵ و حەیواناتە، لە هەموو حەشەراتە، ئەمەی کە ئەیبینین ئەم هەموو ڕەحم و بەزەییە هەمووی پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم یەک ڕەحمەتە لە ڕەحماتی خوا، یەعنی ئەم هەموو ڕەحمەی دونیا کە ئەیبینین هەمووی یەک ڕەحمە، ڕەحمەتی خوا بەرامبەر بە مەخلوقاتەکانی و ڕەحمەتی مەخلوقاتەکانی یەعنی بەزەیی مەخلوقاتەکانیش بەرامبەر بە یەکتری هەموو یەک ڕەحمەتە. خوای تەعالا نەوەت و نۆی هەڵگرتووە بۆ قیامەت تا ڕەحم بەزەیی بە بەندەکانی خۆیا بێتەوە. جا لەو حەدیثە لە ڕیوایەتی ئیمامی بوخاری ئەفەرموێ ئەگەر کافرەکان بزانن خوای تەعالا چەند بە ڕەحمە، تەنانەت کافرەکانیش مەیئوس نابن، بێ ئومێد نابن لە ڕەحمەتی خوای پەروەردگار.